ناوی خوای گەورە مهرەبان قوتابیانی خۆشەویست سڵاوتان لێبێت من مامۆستا بەختیار خالد ڕەمەزان لە ئامادەی کلێڤەری ناحکومی لە وانەکانی وەرزی دووەم لەگەڵتان دەبم لە بابەتی ڕێ زمان و ئەدەبی کوردی سەرەتا هەمانە یەکەم بابەت ئەویش هاوڵناو لە ڕووی ڕۆنانەوە هاوڵناو سەرەتا با بزانین هاوڵناو چییە یان هاوڵناو لە ڕووی چۆنێ دروستبوونەوە لە ڕووی دروستبوونی وشەکان یان لە ڕووی پێکهاتنەوە هەمووی هەر یەک مانای دەدا هاوڵناو چییە دەڵێ وشەیەکە لە ڕستەدا وەسفی ناوی کەسێک یان شتێک یان جێناوێک دەکات. وشەکە لە ڕستەی وەسفی چ دەکات؟ یان وەسفی ناوەک دەکات، یان وەسفی جێناوێک یان شتێک دەکات. ئەرکەکەشی دەبتە دیارخەری ناو، یان دەبتە دیارخەری جێناو، یاخود دەبتە تەواوکەری کاری ناتەواو، یاخود دەبتە دیارخەری هاوەڵناوێکی تر ئەویش لە بابەتی ڕاددەی هەمانە. بۆ نموونە تەمشا لێرە نموونەمان هەیە دەڵێ قوتابیە زیرەکەکە هات قوتابیە زیرەکەکە کێ زیرەکە لێرە قوتابیەکە ئەو زیرەکە وەسفی کێ دەکا وەسفی قوتابی دەکا لەو کەواتە لێرە زیرەک دەری هاوڵ ناوە باشە هاوڵ ناوی چۆنی چیە لەبەرەوەی لە تەنیشت ناوەکەی هاتیە لەگەڵ ناوەکەی هاتیە کێ زیرەکە؟ قوتابیەکە دەرێ هاوەڵ ناوە ئەرکی چیە؟ دیارخەری ناوە باشە نمونەکی تر ئێوەی زیرەک دەردەچن ئێوەی زیرەک کێ زیرەکە؟ ئێوە ئێوە چیە؟ جێناوی کەسی سەربەخۆی بۆ کەسی دووەمی کۆ زیرەکیش دیسان هاوەڵ ناوە ئەرکی چیە؟ دیارخەری ئەو جێناوەیە باشە نمونەکی تر دەڵێ قوتابیەکە زیرەکە ئەو جارە کێ زیرەکە؟ قوتابیەکە دیسان وەسفی قوتابیەکەی دەکا بەڵام ئەگەر تێبینی بکەین زیرەکە هاوەڵناوەکە لە تەنیشت چ هاتیە؟ لە تەنیشت کاری ناتەواو هاتیە. مادام لە تەنیشت کاری ناتەواو هاتیە، کەواتە ئەو بزوێنی کۆتایی کاری ناتەواوە، زیرەکیش دەری هاوەڵناوە، تەواوکەری کاری ناتەواوە. قوتابیەکەش لێرە ئەرکی چیە؟ ئەرکی نیهادە. باشە ئەوە وەکو هاوەڵناو وەکو پێناسەکەی. زۆر باش هاوەڵناو لە ڕووی پێکهاتنەوە، پێکهاتن یعنی لە ڕووی دروستبوونی، چۆنێتی پێکهاتنی لە چ پێکهاتیە؟ دەڵێ هاوەڵناو دوو جۆرە، هاوەڵناوی سادەمان هەیە، باشە هاوەڵناوی سادە، هاوەڵناوی سادە چییە؟ لەگە ناسادەشمان هەیە لە خوارترە. سادە دەرێ ئەو هاوەڵناوەیە لە وشەیەکی سادەی واتاداری سەربەخۆی تەواو پێک دێت. یەک وشەی سادەت هەیە، نە پێشگری هەیە، نە پاشگری هەیە. باشە وشەیەکی سادەی واتاداری سەربەخۆی تەواو. بۆ نمونە دەڵێ بۆ ڕۆژی نەورۆز سێ چەپک، سێ چەپک، سێیەکە باسی چ دەکا؟ باسی چەپکەکەی دەکا. وەسفی چ دەکا؟ وەسفی چەپکەکەی. ژمارە ئاگەدار بە، ژمارە هەموویان دەبنە هاوەڵناو. ڕەنگەکان زەرد و سوور و سەوز و ئەوانە هەموویان دەبنە هاوەڵناو. باشە دەڵێ لە نێرگز و گوڵی ناسک. گوڵی ناسک. چ ناسکە؟ گوڵەکە ناسکە. ئەکەم بە دیارییەکی جوان. دیارییەکی جوان. دیسان جوانەکەش هاوەڵناوە، هاوەڵناوێکی سادەیە. ئەوانە هەموویان هاوەڵناوی سادەنە قوتابیان. بۆ گەلی کوردی قارەمان. کێ قارەمانە؟ گەلی کورد. لێرەش دیسان هاوەڵناوە و دیارخەری ناوە. بەو شێوازەی. باش. چەند تێبینیەکمان هەیە تەمشا بکەن قوتابیان دەڵێ زۆربەی ئەو وشانەی پاشگری ترین وەربگرن ترینی وەربگریتن هاوڵناوە هەر وشەکمان نەبی پاشگری ترین وەربگری هاوڵناوە ئێستا بۆ نمونە جوان جوانترین پاک پاکترین کورت کورتترین درێژ درێژترین گەرم گەرمترین ئەوە هەموو چیە هەمووی هاوڵناوە ئەوانە هاوڵناوی سادەشن ئاگدار بە مەرجێک پێشگر و پاشگری نەبیتن ژمارەکانیش دەبنە هاوڵناو یەک دوو سێ چوار ئەوە هەمووی ژمارەکان هاوڵناون وشەی ڕەنگ ئەو وشەیە لۆ خۆی چییە ناوە باشە ئەو وشەی لۆ خۆی ناوە بەڵام ڕەنگەکان زەرد و سوور و سەوز و شین و ڕەش ئەوانە هاوڵناون و لەبەرەوەی هیچ پێشگر و پاشگرە چی وەرنەگرتیە دەرێ هاوڵناوەکی سادەنە پرسیارت لۆ دێتەوە مەسەلەن بەو شێوازەی ئەوە هاوڵناو ئەوە جۆرەکەی ئەوە چۆنیەتی دروستبوونی بۆ نمونە وشەی پاکمان بداتێ پاک پاک جۆرەکەی چییە؟ لەبەرئەوەی هیچ پێشگر و پاشگری وەرنەگرتیە دەرێ جۆرەکەی سادەیە. چۆنیەتی دروستبوونیشی نییە سادە بەس دەنووسی وشەیەکی واتادارە. ئەوە بە نسبەت هاوڵناوی سادە وشەیەکی واتادارە. زۆر باش. دواتر هەمانە هاوڵناوی ناسادە. ناسادەش دوو جۆرە ئاگدار بن. ناسادەشمان هەیە ئەویش دوو جۆرە هاوڵناوی داڕێژراو و هاوڵناوی لێکدراو. داڕێژراو درێ و هاوڵناوەیە لە وشەیەکی سادەی واتادار وشەیەکی سادەی واتادارمان هەیە باشە لەگەڵ چی لەگەڵ پێشگرێک یان پاشگرێک ئەو وشە سادەیەت هەیە زیادە چی لەگەرە زیادەکە ئەگەر لە پێشی بوو پێشگرە ئەگەر لە پاشی هاتبوو پاشگرە ئەو وشەی ناوەڕاستی چییە یا هاوڵناوە یان ڕەجیکارە یان ناوە زۆر باش ئێستا بۆ نمونە دەڵێ کرێکاری یەکەم کاری خۆی تەواو کرد کرێکاری یەکەم. یەکەمەکە باس چێ دەکا؟ باس کرێکاری دەکا. دەرێ هاوڵناوەکی داڕێژراوە، ئەرکیش چییە؟ دیارخەری ناوە. لە چ پێکهاتیە؟ چۆنێتی دروستبوونی، ئێستا چۆنێتی دروستبوونیان باس دەکەین. یەک ژمارەیە، دەرێ هاوڵناوە، ئەمەکەش لەبەرەوەی لە پاش هاتیە، دەڵێی پاشگرە. یان دەڵێ چی؟ تا ئێستا پیاوی بە جەرگی وام نەدیوە، بە جەرگ. پیاوی بە جەرگ. کێ بە جەرگە؟ پیاوەکە. وەسفی کێ دەکا؟ وەسفی پیاوەکەی دەکا. بە جەرگیش هاوڵناوەکی داڕێژراوە، پێکهاتیە لە چ؟ بە یەکە پێشگرە. جەرگیش ئەندامەکە لە لەشی مرۆڤ، هەموو ئەندامەکانی لەشی مرۆڤ ناون. کەواتە پێکهاتیە لە پێشگر کۆ ناو. زۆر باش. یان دەڵێ چی؟ ڕێوییەکی گەڕۆک لە شێرێکی نڤستی چێترە یان باشترە. باش. گەڕۆک، ڕێوییەکی گەڕۆک. کێ گەڕۆکە؟ ڕێوییەکە. دیسان دەرێ هاوەڵناوە و دیارخەری ناوە. نڤستی بە هەمان شێوە. یان مرۆڤی زانا و نەزان وەک یەک نین. زانا و نەزان. زانا و نەزان هەردووکیان هاوەڵناوی داڕێژراون. زانا، زان کۆ ئەلفە. زانیش دەڵێی دەزانم، مادام دە و میمی وەردەگری کەواتە ڕەگی کارە. ڕەگی کار کۆ پاشگرە، نەزانیش نەیەکە پێشگرە، زانەکەش لە پاشی هاتیە، ئەوە ڕەگی کارە چونکە گۆتمان دەزانم. زۆر باش. یان نووسەری بەتوانا بەرهەمی زۆرە. بەتواناش بە هەمان شێوە، بە یەکە پێشگرە، توان دەڵێی دەتوانم، ڕەگی کارە، ئەلفەکەش پاشگرە. ئێستا دەچینە سەر چۆنێتی دروستبوونی هاوەڵناوی داڕێژراو. هاوەڵناوی داڕێژراو چەند ڕێگایەکی هەیە. ئاگادار بن قوتابیان پرسیارت لۆ دێتەوە. بە چەند ڕێگا هاوەڵناوی داڕێژراو لە هاوەڵناوی سادە دروست دەبی؟ هاوەڵناوی سادە بە چەند ڕێگا هاوەڵناوی داڕێژراو لە هاوەڵناوی سادە دروست دەبی؟ دەڵێ بە دوو ڕێگا، هاوەڵناوی سادە کۆ پاشگر، پێشگر کۆ هاوەڵناوی سادە. بۆ نمونە یەکمان هەیە یەک ژمارەیە، باشە مادام ژمارەیە کەواتە هاوەڵناوە، کۆ پاشگری ئەمی کردیە دەبتە یەکەم. بوویتە هاوەڵناوەکی داڕێژراو. یان مەسەلەن هەمانە نەرم، نەرمیش هەر هاوەڵناوە، باشە، ترینیش وەردەگریتن، کۆ ئانی کردێ بوویتە نەرمان. دیسان دەرێی هاوەڵناو کۆ پاشگر. ڕەقمان هەیە، ڕەق ڕەقترین، ئەویش هاوەڵناوە، کۆ ئەنی کردێ بوویتە ڕەقەن. هاوەڵناو کۆ پاشگرە. زۆر باش ئەوە سەبارەت بە هاوەڵناو کۆ پاشگر. دواتر هەمانە پێشگر و هاوەڵناو. پێشگر کۆ هاوەڵناو. ئەوە یاسای دووەم. ئەوە لە چ دروست دەبن؟ لە هاوەڵناوی سادە. نەیدایتەمە کۆ خۆش بوویتە نەخۆش. نەیەکە پێشگرە، خۆش دەڵێ خۆشترین هاوەڵناوێکی سادەیە. نا کۆ ڕاست بوویتە ناڕاست. پێشگر کۆ هاوەڵناو. ناپاک دیسان بە هەمان شێوە نایەکە پێشگرە پاک دەبتە پاکترین دەڵێ پێشگر کۆ هاوڵناوی سادە ناشادیش بە هەمان شێوە ئەوە ئەگەر گۆتی بە چەند ڕێگە هاوڵناوی داڕێژراو لە هاوڵناوی سادە دروست دەبی دەڵێ دوو ڕێگا دواتر هەمانە بە چەند ڕێگا هاوڵناوی داڕێژراو لە ناوی سادە دروست دەبی باشە لە ناوی سادە ئەویش دوو ڕێگایە ناوی سادە و پاشگر پێشگر و ناوی سادە بۆ نمونە ژن کۆ ئانە بوویتە ژنانە باشە ژن ناوە ئانەکەش پاشگرە یان زێڕی دایتەمە زێڕ ناوە کۆینی کردیە بوویتە زێڕین زێڕین لە چ پێکاتیە زێر ناوە یینەکەش پاشگرە باش مەلەوان مەلە ناوە وانەکەش وەکو پاشگر بەکاراتیە دەبتە مەلەوان ئەوە مەلەیەکە ناوە وانەکەش پاشگرە بە هەمان شێوە زۆر چاکە مەسەلەن هەمانە دەشت دەشتیش ناوە کۆ ئەچی دەبتە دەشتە چی دەڵێی ناو کۆ پاشگرە ئاگدار بن قوتابیان وشەی دار ئەگەر لە کۆتایی بێ چەند وشکمان هەیە لە کۆتایی بێ دەبنە پاشگر بۆ نمونە دارمان هەیە یارمان هەیە ئاویمان هەیە نۆکمان هەیە ئەوە ئێستا یەکێک باسییان دەکەین لە دواتر بە تێبینێک ئەوە سەبارەت بە ناو کۆ پاشگر ئەو جارە هەمانە پێشگر کۆ ناو پێشگر و ناوەک بۆ نمونە وشەی بەتام، بە یەکە پێشگرە، تامیش ناوە. لەبەرئەوەی تام نە ڕەنگە، نە ژمارەیە، نە پاشگری ترینیش وەردەگری، دەومیمیش وەرناگری، کەواتە هاوەڵناو و ڕەگیکار نییە. وەرە ئێرە بە جەرگ، بە یەکە پێشگرە، جەرگیش ناوە. بێ شەرم بە هەمان شێوە، بێ یەکە پێشگرە، شەرمیش ناوە. دەڵێ پێشگر کۆ ناو. ئەوە بە دوو ڕێگا هاوەڵناوی داڕێژراو لە ناوی سادە دروست بوو. دواتر هەمانە. دەڵێ بە چەند ڕێگا هاوەڵناوی داڕێژراو ئاگادار بە پرسیارانەت لۆ دێتەوە دەبی بزانی مەبەستی چییە بە چەند ڕێگە هاوڵناوی داڕێژراو لە ڕەگی کار دروست دەبی ڕەگی کار باشە ئەتو دەبی بزانین ڕەگ چۆن دروست دەکرێت ڕەگ کو دروست دەکرێت لە کاری ڕانەبردووی ڕاگەیاندن و ڕانەبردووی دانان و لە داخوازیش باسمان کرد دە کۆڕەگی کار کۆڕەگی کار لە با بڵێن لە دانانی و لە داخوازی. ئێستا چاوگەکی دایتەمە نووسین یان بەسەرەن لۆ دێتەوە لە چاوگی نووسین چۆن هاوەڵناوی داڕێژراو دروست دەکرێت دەتوانی ڕەگی وەربگری ڕەگی نووسینی چییە نووسە کۆ پاشگری ئەری بکە دەبتە نووسەر باشە دەڵێی ڕەگی کار کۆ پاشگر گەڕانمان هەیە. گەڕان ڕەگەکەی چییە؟ گەڕێیە. کۆ ئۆچ کردیە یان کۆ ییدەی کردیە دەبتە گەڕۆک یان گەڕیدە. دەبتە چ هاوەڵناوەکی داڕێژراو. ترسانمان هەیە چاوگە. ڕەگەکەی چییە؟ دەڵێی دەترسم، لەو میلێکەوە ترس دەمینێتەوە. کۆ پاشگری ناک یان نۆک دەبتە ترسنۆک یان ترسناک. دەڵێی ڕەگی کار کۆ پاشگر. هەردووکیان ڕەگی کار کۆ پاشگرە. فرۆشتن بە هەمان شێوە، دەفرۆشم، دەو میمیلێکەوە چ دەمینێتەوە فرۆش، کۆ یاری کردێ بوویتە فرۆشیار. زانین، ڕەگەکەی دروست بکەین دەڵێی دەزانم. دەو میمیلێکەوە چ دەمینێتەوە زان دەمینێتەوە، زانەکە ڕەگی کارە، کۆ ئەلفی کردێ بوویتە زانا. دەڵێی ڕەگی کار کۆ پاشگر. پاشگرەکە چیە لێرە؟ ئەلفە. نمونەمان زۆرە لەسەر ڕەگی کار کۆ پاشگر. باش لەبیرتان نەچی گۆتمان بە چەند ڕێگا هاوەڵناوی داڕێژراو لە ڕەگی کار دروست دەبی سێ یەکەم ڕەگی کار و پاشگر دووەم هەمانە پێشگر کۆ ڕەگی کار. واتە بە سێ ڕێگای هەمان بوو یەکەم ڕەگی کار کۆ پاشگر پێشگر کۆ ڕەگی کار پێشگر و ڕەگی کار و پاشگر واتە هەردووکیان وەردەگری ئێستا کە هەمانە گۆڕینمان هەیە گۆڕین چاوگە باشە ئەگەر ڕەگەکەی دروست بکەم گۆڕین ڕەگەکەی چۆن دروست دەبی دەڵێی دەگۆڕم دەومی میلێکەوە چ دەمینێتەوە گۆڕ دەمینێتەوە گۆڕ ڕەگی کارە پێشگری نەشی لۆ زیاد کە دەبتە نەگۆڕ واتە نەیەکە پێشگرە گۆڕەکەش ڕەگی کارە. مردن بە هەمان شێوە چاوگی بەزینمان هەیە بەزین ڕەگەکەی دەڵێی دەبەزم دەومی لێکەوە چ دەمینێتەوە بەز ئەو بەزە ڕەگی کارە نەشی لۆ زیاد کە دەبتە نەبەز نەیەکە پێشگرە بەزیش ڕەگی کارە. کوشتن بە هەمان شێوە ڕەگەکەی کوژە باشە بە ئیشی لۆ زیاد کە دەبتە بکوژ بکوژ لە چ پێکهاتیە دەڵێی پێشگر کۆ ڕەگی کار ئەوە یاسای دووەم لە بۆ دروستبوونی هاوڵناوی داڕێژراو لە چی لە پێشگر و ڕەگی کار خاڵی سێیەم کە هەمانە ئەویش هەر لە ڕەگی کار دروست دەبی پێشگر ڕەگی کار پاشگر بۆ نمونە چاوگی بینینمان هەیە باشە بینین بینین ئەگەر بمانەوێ ڕەگەکەی دروست بکەین دەڵێی دەبینم. دەومی میلا بە چ دەمێنێتەوە؟ بین دەمێنێتەوە. بینەکە چییە؟ ڕەگی کارە. نایەکی لۆ زیاد کردیە؟ ئەلفە چی لە پاشی دانایە بوویتە نابینا. نابینا لە چ دروست بووە؟ نایەکە پێشگرە بین دەڵێی دەبینم ڕەگی کارە. ئەلفەکەش پاشگرە. باشە دواتر هەمانە نەخۆر، نەیەکە پێشگرە، خۆیەکە دەڵێ دەخۆم ڕەگی کارە، ەرەکەش پاشگرە. یان نەزانراو، نەیەکە بە هەمان شێوە پێشگرە، زان بە چ دەزانین ڕەگی کارە، دەومیمی وەردەگری دەڵێی دەزانم، ڕەگی کارە، ڕاوەکەش پاشگرە. واتە بە چەند ڕێگا هاوەڵناوی داڕێژراو لە ڕەگی کار دروست دەبی؟ سێ. پێشگر هاوەڵ ڕەگی کار، ڕەگی کار پاشگر، پێشگر ڕەگی کار پاشگر. زۆر باش. دواتر هەمانە یاسایەکی تریشمان هەیە هاوەڵناوی داڕێژراو لە قەدی چاوگ دروست دەبی. باشە ئەویش بە یەک یاسایە دەتوانین بڵێن قەدی چاوگ کۆ پاشگری واو یاخود بزوێنی کورت بۆ نمونە ئەگەر چاوگەکەمان دالی و تائی بوو double واوی دەدەینێ ئەگەر ئەلفیش واوی یەک ئەوە یائیش بوو یەک واوی دەدەینێ کەوتنمان هەیە بیکەینە قەد دەبتە کەوت بەس نونی چاوگەکەی لێ دەکەینەوە قەد چۆن دروست دەبوو تەنها بە لابردنی نونی چاوگ دەبتە کەوتوو کەوتوو چۆن دروست بووە دەری هاوڵ قەدی چاوگ کۆ پاشگر هاوڵناوەکی داڕێژراو دروست بووە شکانمان هەیە بوویتە شکاو باشە سوتان بوویتە سوتاو ڕزین دەبتە ڕزیو بردنمان هەیە باشە بەو شێوازەیە بردن ئەوە هاوڵناوەکی چاوگ عەفوەن ئەگەر بمانێ بیکەینە قات دەبتە برد کۆ ئەهی بکە دەبتە بردە کوشتن دەبتە کوشتە، کەوتن دەبتە کەوتە. چ دروست دەبی لێرە؟ هاوەڵناوی داڕێژراو دروست دەبی. زۆر باش ئەوە بە نسبەت هاوەڵناوی داڕێژراو بەو ڕێگایانە دروست دەبوون. ئێستا لێرە تێبینیەکمان هەیە دواتر دەچینە سەر هاوەڵناوی لێکدراو. ئەو وشانە ئەگەر لە کۆتایی هاتن زۆر جاران دەبنە پاشگر لە هەندێک وشەی. بۆ نمونە وشەی دار. دار زۆر جاران لە هەندێک لە وشەکان دەبتە پاشگر، واتە هیچ واتایەک نادا. بۆ نمونە بەهرەدار، بەهرە ناوە، داریش پاشگرە. ئیماندار بە هەمان شێوە ئیمان ناوە، داریش پاشگرە. بریندار، برینەکە ناوە، داریش پاشگرە. ئەوە لە چ پێکهاتینە؟ ناو کۆ پاشگر. دواتر هەمانە یار، یار ئەویش ئەگەر لە کۆتایی هات دەبێتە پاشگر. بۆ نمونە کڕیار، کڕەکە دەڵێی دەکڕم ڕەگی کارە، یارەکەش پاشگرە. فرۆشەکە دەفرۆشم ڕەگی کارە، یارەکەش پاشگرە. دواتر هەمانە ئاوی، مەسەلەن باراناوی، ئارداوی، مەسەلەن خۆڵاوی، خوێناوی، تۆزاوی هەمووی دەبیتن، دەڵێی خۆڵ ناوە ئاویەکەش پاشگرە. دواتر هەمانە وشەی نۆک، نۆک و ناچ. ئەوانەش ئەگەر لە کۆتایی هاتن دەبنە پاشگر. بۆ نمونە گرینۆک، گرین ئەوە لە گریانی هاتیە دەڵێی دەگریم ڕەگی کارە، نۆکەکەش پاشگرە. ترسنۆک، ترسەکە دەڵێی دەترسم ڕەگی کارە، نۆکەکەش پاشگرە. باشە؟ دواتر تێبینیی دیکەمان هەیە، ئاگەدار بن قوتابیان وشەی خوێن زۆر جاران بە وشەی جیاواز دێتەوە، خوێن دوو لایەنی هەیە. ئەگەر لە خوێنی مرۆڤ وەرگیرابوو مانای خوێنی مرۆڤی دا ئەوە دەڵێی ناوە. ئەگەر لە خوێنی مرۆڤ هاتبوو دەڵێی ناوە. باشە؟ ئەگەر لە خوێندن هاتبوو، لە چاوگی خوێندن وەرگیرابوو، ئەوە دەڵێین ڕەگی کارە. ئێستا بۆ نموونە خوێناوی، خوێناوی بۆ نموونە دەڵێن کراسەکە خوێناوییە. ئەو خوێنە لە بە مانای خوێنی مرۆڤ دێتن کەواتە ناوە ئاوییەکەش پاشگرە. یان هەمانە خوێن شیرین، ئەوە لێکدراوە، ئێستا لێکدراویش باس دەکەین. خوێنەکە ناوە، شیرینیش هاوەڵناوە. باشە لێرە هەمانە خوێنەر. خوێنەر کێیە؟ قاڕ ئەو کەسەی دەخوێنتەوە. دەڵێ خوێنەکە دەخوێنم ڕەگی کارە ئەرەکەش پاشگرە یان قورئان خوێن ئەو کەسێک کە قورئانی دەخوێنتەوە قورئانەکە ناوە خوێنەکەش دەڵێ دەخوێنم ڕەگی کارە یعنی دوو مانای هەیە ئەگەر بە مانای خوێنی مرۆڤ هات ناوە ئەگەر لە خوێندن وەرگیرابوو ئەوە ڕەگی کارە زۆر باشە قوتابیان ئێستا دەچینە سەر هاوڵناوی لێکدراو لێکدراویش دەڵێ و هاوڵناوەیە لە دوو وشەی واتادار یان زیاتر پێک دێت دوو وشەی واتادارت هەیە جاری وایە زیادەک لە بەینیان دی هەر زیادەک لە بەینیان هات پێی دەڵێن ئامراز باشە واو بوو ئه بوو بە بوو هەر شتێک بوو دە پێی دەوتری ئامراز هاوڵناوی لێکدراو لە دوو وشەی واتادار یان زیاتر پێک دێت کۆمەڵێک ڕێگامان هەیە سەرەتا هەمانە ناو کۆ ناو بۆ نمونە گەردەن بلور گەردەن ناوە بلوریش ناوە دەڵێ ناو کۆ ناوە باشە چاو باز چاو ناوە بازیش ناوە هەردووکیان بە هەمان شێوە باڵا چنار، باڵا ناوە، چناریش ناوە، دەڵێی ناو کۆ ناو، هاوەڵناوە چی؟ لێکدراوە. باش. دواتر هەمانە، ناو کۆ ئامراز کۆ ناو. ناو کۆ ئامراز کۆ ناو. بۆ نموونە، گوڵ بە دەم. گوڵ ناوە، بە یەکە دەڵێی ئامرازە، دەمیش ناوە. باشە؟ یان هەمانە ڕوو بە خاڵ. دیسان ڕووەکە ناوە، بە یەکە ئامرازە، خاڵیش بە هەمان شێوە ناوە. دواتر هەمانە دووبارەکردنەوەی ناوێک، ناوەکی دووبارە بکەینەوە بە مەرجێک ئامرازی لەگەڵ نەبی، بۆ نمونە چین چین، ئەگەر برێ چین بە چین ئەوە جیاوازە نابتە دووبارە بوونەوە، پارچە پارچە، مەسەلەن ڕێ ڕێ، بەش بەش، پۆل پۆل. زۆر باش ئەوە لە چ دروست دەبن؟ لە دوو ناوی. جاری وایە پرسیارت لۆ دێتەوە دەڵێت چۆن لە دوو ناو هاوەڵناوی لێکدراو دروست دەبی؟ چۆن لە دوو ناو هاوەڵناوی لێکدراو دروست دەبی؟ دەڵێی بە سێ ڕێگا. یەکەم ناو کۆناو، دووەم ناو ئامراز ناو، ئەو یاسایانە دەبی زەبت کەی ئەگەر بتەوێت جوابی ئەو پرسیارەی ئێستا کردم بدەیەوە. سێیەم دووبارەکردنەوەی ناو. بە چەند ڕێگا هاوەڵناوی لێکدراو لە دوو ناوی دروست دەبی؟ سێ. ناو کۆناو، ناو ئامراز ناو، دووبارەکردنەوەی ناوێک. زۆر چاک. دواتر هەمانە هاوەڵناو کۆناو. هاوەڵناوەک لەگەر ناوەکی. باش ئێستا بۆ نمونە دوو زمان دوو ژمارەیە مادام ژمارەیە دەکا هاوەڵناوە زمانیش ئەندامەکی لەشی مرۆڤە دەڵێی ناوە مەسەلەن هەمانە دوو دڵ بە هەمان شێوە دوو هاوەڵناوە دڵیش بە هەمان شێوە ئەویش هەر ناوە دواتر یەک دەست یەکەکە ژمارەیە هاوەڵناوە دەستیش هەر ئەندامەکی لەشی مرۆڤە ئەویش ناوە پاشان هەمانە ناو کۆ هاوەڵناو، ناوەک لەگەر هاوەڵناوەکی. بۆ نموونە چاو شین، چاو ناوە، شینیش لەبەرئەوەی ڕەنگە، دەرێی هاوەڵناوە. یان مەسەلەن چاو کاڵ بە هەمان شێوە، ڕوو خۆش، ڕوو هاو ناوە، خۆش خۆشترین هاوەڵناوە. باڵا بەرز بە هەمان شێوە باڵا ناوە، بەرز بەرزترین هاوەڵناوە. ئاگەدار بن ئەگەر ڕەنگ بوو، ژمارە بوو یان ترینی وەرگرت هەر دەرێی هاوەڵناوە. دڵ پاک، دیسان دڵەکە ناوە، پاک پاکترین هاوەڵناوە. پاشان هەمانە هاوەڵناو کۆ ئامراز کۆ هاوەڵناو هاوەڵناو ئامراز هاوەڵناو پاک و خاوێن پاک پاکترین هاوەڵناوە واوەکە ئامرازە خاوێنیش دەڵێ خاوێنترین ئەویش هاوەڵناوە یان هەمانە ڕەش و سپی ڕەش ڕەنگە هاوەڵناوە واوەکەش ئامرازە سپیش هەر هاوەڵناوە یان بۆرە دەوڵەمەند بە هەمان شێوە هاوەڵناو کۆ ئامراز کۆ هاوەڵناو دواتر هەمانە هاوەڵناو ئامراز ناو بۆ نمونە، کورتە باڵا، کورت کورتترین هاوەڵناوە، ئەهەکە ئامرازە باڵاش ناوە، شۆڕەژن بە هەمان شێوە، هاوەڵناو کۆ ئامراز کۆ ناو. بەو شێوازەی دروست دەبیتن. دواتر یاساکانی ترمان چەند یاسایەکی تریشمان هەیە. دەڵێ ناو کۆ ڕەگی کار. باشە ناو کۆ ڕەگی کار. بۆ نمونە پیاو کوژ، پیاو ناوە، کوژ لە کوشتنی هاتیە ڕەگی کارە. ئاگەدار بن وشەی دار لێرە لە سەرەتای هاتیە ناڵێین پاشگرە. لە وشەکەی تر لە داڕێژراوی گۆتمان وشەی دار ئەگەر لە کۆتایی هات دەبتە پاشگر. ئێستا دارتاش واتە نەجاڕ دار ناوە، تاش لە تاشینی هاتیە ڕەگە. باشە ئەوە ڕەگی کارە. ڕۆژنامەنووس ڕۆژنامە ناوە، نووس دەڵێی دەنووسم ڕەگی کارە. وێنەگر بە هەمان شێوە وێنە ناوە گر ڕەگی کارە لە گرتن هاتیە قورئان خوێن دەڵێ قورئان دەخوێنم دەخوێنم قورئان ناوە خوێنیش دەخوێنم ڕەگی کارە زۆر باشە زمانزان زمان ناوە زانەکەش ڕەگی کارە ئاشتیخواز بە هەمان شێوە ئاشتی ناوە خوازەکەش دەڵێ دەخوازم ڕەگی کارە دواتر هەمانە هاوڵناو کۆ ڕەگی کار بۆ نمونە ڕەشپۆش ڕەش ڕەنگە دەکە هاوڵناو پۆش دەڵێی دەپۆشم ڕەگی کارە خۆشنووس واتە خەتات، خۆش خۆشترین هاوڵناوە، نووسیش دەڵێی دەنووسم، ڕەگی کارە. گەش بین، گەش گەشترین هاوڵناوە، بینیش دەڵێی دەبینم، ڕەگی کارە. زۆر باشە. دواتر هەمانە دووبارەکردنەوەی هاوڵناوێکی سادە. باشە؟ دووبارەکردنەوەی هاوڵناوێکی سادە. بۆ نمونە باش باش. ئەوە باش باش دووبارەکردنەوەیە. جوان جوان هەموویان هاوڵناون. پاک پاک، خراپ خراپ یان بەو شێوازەی. یاسایەکی ترمان هەیە هاوڵکار کۆناو هاوڵکار کۆناو ئەو وشانەی دەبنە هاوڵکار مەسەلەن ژێر بن ئەوانە دەبنە هاوڵکار بۆ نمونە ژێر دەست ژێر هاوڵکارە لەبەرەوەی شوێنە دەستیش ناوە ژێر چەپۆک بە هەمان شێوە هاوڵکار کۆناوە بندەست بە هەمان شێوە بندیوار بنەکە دیسان هاوڵکارە شوێنە دیوارەکەش ناوە ئاخر یاسا هەمانە دەڵێ ناو کۆ ڕەگی کار کۆ پاشگر ناو کۆ ڕەگی کار کۆ پاشگر بۆ نمونە خەباتکەر ئاگادار بن قوتابیان ئەوە لە خەبات کردنی وەرگیراوە خەبات ناوە کە یەکە دەڵێی دەکەم ڕەگی کارە ڕاکەش پاشگرە ڕەنجبەر لە ڕەنج بردنی هاتیە ڕەنجەکە ناوە بە یەکە دەڵێی دەبەم ڕئەکەش ڕێجکارە. نوێژکەر، ئەویش چاوگەکەی چیە؟ نوێژکردنە، نوێژەکە ناوە، کە یەکە دەڵێی دەکەم، ڕێجکارە، ڕئەکەش پاشگرە. ئەوە سەبارەت بە بابەتی هاوەڵناو لە ڕووی ڕۆنانەوە یاخود لە ڕووی بنچینەی دروستبوونی وشەکانیەوە. زۆر سوپاس هیوادارم سوودی لێ ببینن دەستتان خۆشبی.